بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە زنجیرەی وتاری ژیانی ئەولیاکانە لە ڕاستیا پێم خۆش بوو لەم ڕۆژانەی ئەخیری ڕەمەضانە باسی کۆمەڵێ وەلی گەورە گەورەی کورد کەم هاوێنەی مەولانا خالیدی نەقشەبەندی، کاک ئەحمەدی شێخ، شێخ عوسمانی تەوێڵە، شێخ مستەفای هەولێر و زۆرێک لەم پیاوە گەورانەی کە توانیویانە جۆرێک لە ڕیاسەت لە ناو ویلایەتا بەدەست بێنن و خەڵکێکی زۆر لە عالم و زانای زەمانی خۆیان مریدی بن، شوێنکەوتەیان بن و خزمەتکارێکی زۆر گەورە بن. بەڵام کە چوومە سەر ژیانی شێخ عەبدولقادری گەیلانی کە ئەمڕۆ بەتەما بووم باسی کەم، لە ڕاستیا لەبەرئەوەی زەمەنەکەی شێخ عەبدولقادری گەیلانی هاوێنەی ئەم زەمەنەی ئێمە پڕ لە گرفت و کێشە و مەشاکیل و زۆر نزیکە، بۆیە حەڕەکەی ئیسڵاحی شێخی گەیلانیم زۆر پێ گرنگ بوو کە لەم چەند ڕۆژە ماوەتەوە باسی کەین لە خزمەت ژیانی ئەوە بەسەر بەرین هەموو ڕۆژەکان زۆر بە نەرمی لەگەڵیا مامەڵەکەین چونکە حەڕەکەی ئیسڵاحی شێخ عەبدولقادری گەیلانی زۆر گەورەیە ئێستا زۆر کات لەوە ئەچێ ئینسان حەڕەکە قادریەکانی ئەمڕۆ ئەبینێ لە جیهانە ئەوانە یەتە پێش چاوی لە حەقیقەتا شێخ عەبدولقادری گەیلانی پیاوێکی زۆر عەزیمە قوتبێکی زۆر گەورەیە لە زەمەنی خۆیا توانیویەتی ڕێسایەک دابڕێژێ زۆرینەی موئەریخین ئەفەرموون ئەگەر ئیمامی غەزالی نەبوایە سەرەتا دواتر شێخی گەیلانی نەبوایە بە حەیاتی سەڵاحەدین ئەیوبی قودسی پێ ڕزگار نەئەکرا لەناو ئەو فەوزای ئەو زەمەنە چۆن توانی ئەم حەڕەکەیە دروست کا کاریگەریەکان چین هۆکارەکان چین بۆیە حەزەکەم زۆر نەرم لەگەڵ ئەم پیاوە گەورە ژیان بەسەر بەرین شێخی گەیلانی 90 ساڵ عومری کردووە 90 ساڵ. 90 ساڵ خەریکی ئەم خواناسی و تاعەت و دینداری و نەگۆڕانە، تەسەور کەن لە کۆتایەکانی عومریا ئەمەندە پیاوێکی عەزیمە ئەفەرمێ لەم ماوەی 90 ساڵە هەرچی بیر ئەکەمەوە گوناهێکم نەکردووە کە شەرمەزار بم لە حزوری خۆیا، تەسەور کەن یانی پیاوێک ئەوەندە گەورە بە قابلیەت ئەبێ چی بووبێ، ئەبێ چەند خواناسی کردبێ لە گەنجیەوە دواتر چۆن بووبێ، چ تاعەتێکی گەورەی کردبێ. چ خواناسیەک ئەم پیاوەی ئاوا ئەو پلە بەرزەی پێداوە؟ تەبعەن شێخ عەبدولقادری گەیلانی بە یانزە پشت ئەچێتەوە سەر ئیمامی عەلی لە وەچەی فاتیمەی زەهرایە لە ئەولادی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم. شێخ عەبدولقادری گەیلانی زۆر ناو بانگی گەورە گەورەی هەبووە لە 470 لە دوو قەڕنا ژیاوە قەڕنی پێنجەم و شەشەمی هیجری کۆچی لە 470 لە دایک بووە لە 560 وەفاتی کردووە ئەم 90 ساڵە لەم نێوانە زەمەنێکی زۆر ئاڵۆزە سبحان اللە ئەڵێ ئەم زەمەنەی ئێمەیە ئێستا عەرزتان ئەکەم لە ڕووی سیاسیەوە لە ڕووی ئیقتیسادیەوە لە ڕووی بیئەوە هەموو ڕووەکان لە ڕووی فکریەوە جیهانی ئیسلامی زۆر لە زەحمەتی گەورە بووە بۆیە شێخی گەیلانی زۆر گرنگە لە ئەمڕۆیا بە تایبەتی بکرێتە قودوەیەکی زۆر گەورە بۆ هەستانەوەی ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم. خۆ ناکرێ ئوممەت هەر ئاوا زەلیل بێ، خۆ ناکرێ ئوممەت هەر بەو شێوازە بێ. ئەو یاسایانە چین کە شێخ عەبدولقادری گەیلانی دایان ئەنێ هیچ موریدێکی نییە کە ئیعداد بۆ جیهاد نەکا لە زەمەنی خۆیەوە هەتا زەمەنی سەلاحەدین بە نێر و مێو. ئەمە فیکری شێخ عەبدولقادری گەیلانیە کە ئێمە بێ دیراسەیەکین لە خزمەتیا بوەستین ئەو کتێبانەی نووسیویەتی کاریگەری غەزالی چەندێکە لەسەری چی تەفسیلاتی وەلحاڵ زۆرە. کۆمەڵێ ناوبانگی زۆر گەورەی هەیە لەقەبی زۆر گەورەیان داوەتێ. یەکێ لە لەقەبەکان کە زۆر مەشهورە پێیان وتووە سوڵتان الاولیاء. چۆن هەموو وڵاتێک سوڵتانێکی گەورەی هەیە و مەلیکێکی هەیە پێیان وتن مەلیکی وەلیەکان گەورە و سەرداری هەرچی وەلیەکان لەسەر زەویە. پێیان وتووە باز الله الاشهب. طبعا خۆتان ئەزانن باز طەیرێکە بەڵام بەم وتراوە باز الله الاشهب. ئەفەرموون لەبەرئەوەی نیشانەیەک لە نێوچەوانی لە دەموچاوی شێخی گەیلانیە هەبوو ئەشهەب یەعنی بەڵەک واتە یەک ڕەنگ نا دوو ڕەنگ سێ ڕەنگ بۆیە بەمەوە پێیان وتووە ئەشهەب بۆ پێیان وتووە باز تەمە شێخی گەیلانی خۆی ئیشارەیەکە لە یەکێک لە کتێبەکانە ئەفەرمێ باز ئەو تەیرەیە کە زۆر بەرزە بێتەوە ئەوە یەک دوو ئەفەرمێ باز دەنگە دەنگی نییە ئیشی هەیە. ئەڵێ زۆر تەیر هەیە هاوار و قیڕێکی زۆرەکە و هیچی دەست ناکەوێ. کاری کەمە ئیش دەنگی زۆرە. ئەفەرمێ ئەم تەریقەی ئێمە تەریقەی بازە. ئەبێ ئیشی زۆر کەیت و دەنگی کەم کەی. ئەبێ کاری زۆر کەیت و قسەت کەم بێ. بۆیە هاتوون موریدەکانی خۆی ناوی ئەمیان ناو لێ ناوە باز اللە الاشهب. ئیمامی ئالوسی ئەفەرمێ باز اللە الاشهب بۆچی ئەم ناوەیان لە شێخی گەیلانی نا؟ ئەفەرمێ لە کاتێکا ڕەشەبا هەبێ ڕەشەبا نەبێ دنیا هەر شێوازێ بێ لە هەر بیئەیەکا باران بێ باران نەبێ هەر شتێکە باز هەر ئیشی خۆیەک. ئەفەرمێ المتمکن فی الاحوال ولا تخرجه عن ولا تخرجه الطوارق عن درجات الرجال ئەفەرمێ لە پلەی ڕجالیەت نایەتە خوارەوە هەرچی بەڵا مصیبەی دنیا ڕووی تێکە ئەو لە کاری خۆی ناکەی لە ئیشی خۆی ناکەی. بۆیە ناویان لێناوە باز اللە الاشهب ناویان لێناوە تاج العارفین طبعا تاج العارفین لە مێژووە نزیکەی 100 کەس هەن ناویان تاج العارفینە ئەو لەقەبەیان پێ بەخشراوە ئیتر لە تاج العارفینی نێرگزە جاڕیەوە بگرە حتاوەکو شێخی گەیلانی تاوەکو زۆرێک لە سڕی سەقەتی کێکی هەموو ئەوانە پێیان وتون تاج العارفین بە شێخی گەیلانی وتراوە محی الدین زیندووکەرەوەی دین لەو زەمەنەی خۆیە ئەوەندە گرنگ بووە پێی وتراوە قوتب بەغداد کەئەنەما بەغداد هەر هەمووی بێنە پێش چاوی خۆت کەئەنەما ئاشێکە و ئەگەڕێ یەک نوقتەی هەیە وەستاو بێ کە شێخی گەیلانیە. زەمەنی ئەم پیاوە چ زەمەنێک بووە؟ زەمەنی کۆتایەکانی خیلافەتی عەباسیە. تەبەن لە مێژووی دەوڵەتی ئومەوی ئومەویەکان دەوڵەتی بۆ خزمەتی ئیسلام وردە وردە ئەو شتانە بە تەفسیل باسەکەینەوە بەرنمەیەکە زۆری پێ ئەچێ هەتا ئەگاتە سەر عەباسیەکان و عوسمانیەکان و مێژوو بە تەفسیل لە خزمەتیا ئەبین چونکە زۆر بەشێکی گرنگ بۆ هەستانەوەی ئومەتی ئیسلامی ئەوەیە لە مێژووی خۆی حاڵی بێ. جاری وایە گەنجێک وا ئەزانێ هەموو ئیسلام ئەم دوو ڕۆژەیە. ئێمە عومرێکی تۆڵ و تەفسیلمان هەیە وا خەریکە بێتە 1500 ساڵ ئێمە عومری ئەم ئومەتە. ئومەتی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئومەتێکی زۆر زیندوو گەورەیە. بۆیە ئەبێ زۆر ئاگامان لە مێژووەکەی بێ. سەیری ئەم زەمەنە کەن ئەم گەنجەی تیا پەروەردە ئەبێ. لە ڕووی سیاسیەوە بزانین چ زەمەنێک کۆتایی وردە وردە نەمانی عەباسیەکانە و لاواز بوونیانە کە عەباسیەکان لاواز بوون چەندین دەوڵەتی وردە وردە لە جیهانا دروست بوون بەڵام هەر لەژێر ئیمڕەی عالەمی ئیسلامیە لە یەمەن جەماعەتێ دروست بوون لە ئێرانە چەند فرقەیە دروست بوون لە ناو میسرا کۆمەڵێک لە ناو شاما کۆمەڵێک لە تورکیایە کۆمەڵێک مەنتیقەی سەلاجیقە کۆمەڵێک یەعنی جیهانی ئیسلامی پارچە پارچەیە چەندین ئەمیر هەیە و هەر یەکەیان خۆی بۆ خۆی هەموویان تەنها شتێک کە ڕایگرتن سێبەری خەلیفەیە بەسەریانەوە ئەگەرنا هیچ حسابێکیان بۆ خەلیفە نەکردووە لەو کاتە تەسەور کە بەغداد کە پێوتراوە عاسیمەت الدنیا پایتەختی هەموو جیهان طبعا هەموو ثەقافەت لە بەغاوە سەرچاوە ئەگرێ بۆ جیهان لە ڕووی مەعماریەوە لە ڕووی علم و زانستەوە بەغدا سەنتەرێکی زۆر قەویە وەرە لەناو بەغایە فەوزا دروست بێ بێت جیهان چی لێ بێ شێخی گەیلانی لە بەغایە پەروەردە بێ لەناو ئەو فەوزایەی بەغایە ئەفەرمێ عاسیمەی دنیا فەوزای تیا دروست بوو لایە موسڵمانان زۆر غەمبار بوون بە دوو شت زۆر زۆر غەمبار بوون یەکێک لە مەنتیقەی شەرقەوە لە مەنتیقەی ئەفغانستان و ئەو میحوەرانەوە تەتار و مەغۆل هێرشی ئەهێنا هێرشێکی زۆر توند و شەڕێکی زۆر گەورە لەگەڵ ئیماندارانا لەو تەڕەفەوە ئەکرا. لە تەڕەفێکی ترەوە سەلیبیەکان هاتن بۆ هێرشیان هێنا بۆ ثغوری شام، ئەنتاکیە و بەیتولمەقدس، هەردووکیان داگیر کران. هەر لەو زەمەنە ئەم ڕووداوانە ڕوویدا. ئەمە زۆر تەئسیری لەسەر دەروونی خەڵک هەبوو، طلابی علم زۆر پەرێشان بوون. چۆن ئێستە ئێمە هەر هەموومان پەرێشانین بۆ غەززە کە کافران هێرشی ئەکەنە سەر. هەموو جیهانی ئیسلامی پەرێشان بوو دڵیان کەرت کەرت بوو بوو کە موسڵمانان ناتوانن ئوممەت هەڵسێننەوە. ئەفەرمێ هاتن خەڵکێکی زۆر لە ئیماندارانیان کوشت هەرچی ئەمواڵی ئیمانداران بوو لەو مەنتیقەی هەموویان دزی فەرهودیان کرد. هجومێکی زۆر گەورەی سەلیبیەکان بوو کە هێنایان. ئەفەرمێ ئەمە لە لایەک بوەست لایە مەغۆل و لایەکی سەلیبیەکان کە هێرشەکەن. ئەفەرمێ لایەکی تر سوڵتانێک لە تورکیا بە ناوی بەرکیاڕوق کەسێکی ئیماندار لەگەڵ یەکێک لە وەزیرەکانی خەلیفەیە بوو بە کێشەی ئیبن جەهیر سوێنی خوارد ئەبێ لە سوڵتەی لات ببەم جەیشێکی گەورەی کۆ کردەوە لە تورکیا و هێرشی کرد بۆ بەغدا بۆ ئەوەی خەلیفە ئیجبار کە لەسەرەوەی ئەم وەزیرەی خۆی لابە وەزیرەکەش پیاوێکی زۆر ساڵحە مەجبور بوو خەلیفەی موسڵمانان پەنا بەرێتە بەر محەممەد مەلیک شای سلجوقی تی فریام کەوە بەدەست ئەمەوە نەجاتم بە ئەگەنا بەغدا داگیرەکە. مەلیک شا جەنگێکی زۆر گەورە لەگەڵ بەرکیاڕوق ئەفەرمێ لەم نێوانە ڕۆژێک ئەم سەرەکەوت ڕۆژێک ئەو سەرەکەوت ئەفەرمێ خەڵک هەر سەری لە تێکچوو بوو لەناو بەغایە. هەفتەیەک خوتبە ئەدرا، تەبعەن لە خوتبە دائیمە دوعا کراوە بۆ خەلیفە و بۆ ئەو ئەمیرەی کە دەسەڵاتی هەیە بەسەر بەغایا. ئەڵێ هەفتەیەک بۆ مەلیک شا ئەکرا هەفتەیەکیش بۆ کەسی تورکی. ئەفەرمێ هەر یەکەیان جارێک بۆ ئەم جارێ بۆ ئەوی تر. ئەڵێ هەر خەڵک سەری لێ تێکچوو بوو. خەڵک نەیئەزانی چی بکا. ئەمە لە لایە بگرە بەو شێوازە وەزعی بەغدا ئەم پیاوە لەناو ئەم وەزعە پەروەردە ئەبێ. لایەکی تریش فیرقەی باتینیەکان و موئامەرەیەکی نهێنیان لەو زەمەنەی ئەوا تەرتیب کردبوو. هەر ئەمیرێ خواناس بوایە ئەچون ڕێک ئیغتیالیان ئەکرد ئەیان کوشت. تەبعەن فیکرەی شیعە و باتنیەت و ئەمانە زۆر مەشاکیلیان زۆرە لە بە درێژایی مێژوو ئەو کاتێک کە کافر هێرشی کردووە لە ئومەی ئیسلامیاندا هەمیشە ئەوها بوو. یعنی کاتێ دیقەت بدەن ئەمریکا و ئەم دووەلانەیەن عێراق داگیرەکەن یەکسەر لەم لاوە شیعە جوڵە دەست پێ ئەکا. هەمیشە ئاوا بوو بە درێژایی مێژوو ئەوە ئەمە ئیشی یەک ڕۆژ و دوو ڕۆژ نییە. جا ئێمە زۆر کات لەبەرئەوەی مێژوومان نەخوێندوێتەوە کە حاڵەتێکی وا بێ عەجایبمان لێ ئێوە دووبارەی مێژووە سەدبارە و هەزاربارەی کاری باتینەکانە. ئەفەرمێ باتینەکان کێشەیان زۆر زۆر دروست کرد و موئامەرێکی زۆر گەورە ئەڵێ مەجبور بوو سوڵتانی سەلجوقی بچێتە ئەسفەهان و شەڕێکی زۆر گەورە و هەتا قەڵاکەیان بگرێت زەحمەتێکی زۆر زۆر بینە موسڵمانێکی زۆر زۆر شەهید بووە لەو پێناوە ئەڵێ ئەگەر نە ئەمیرێکیان نەهێشت کە خواناس بێ هەموویان ئەکوشت. لایەکی تر پیاوێک بە ناوی سەدەقەی کوڕی مەزید هات جەیشێکی زۆر گەورەی کۆ کردەوە لە عەرەب و کورد ویستی پەلاماری بەغدا با و زاڵ بێ بەسەریا. خەلیفە مەجبوور بوو پەنا بەرێتەوە بەر سەلجوقی، مەلیک شا هاتەوە جارێکی تر ڕێگەی لێ گرتەوە زاڵ بوو بەسەریانا. لە پەنای ئەم وەزعە شپرزە لە لایەکی ترەوە موجریم و دزەکان دەستیان پێ کرد فرسەتیان هێنا، تەبعەن ئیتر وڵات وردە وردە هەمووی لە جەیشا ئەبێ و جەیشەکە لە دەرەوە، دەستیان کرد بە دزی کردن و ڕاوەڕووتێکی زۆر گەورە، بۆیە قەڕنی شەشەمی هیجری یەعنی ساڵی پێنسەتەکان بەدواوە ئەو 600 ساڵەی تەمەنی عەتای شێخی گەیلانی زەمەنێکی زۆر پڕ میحنەتە، زۆر زەحمەتە، بۆیە ئەفەرمێ زۆر کات کاتێک ئەو ئەمیرە کە ئەگەڕایەوە لە بری ئەوەی وڵاتەکە ئاوەدان کاتەوە مەجبور ئەبوو بە موحاسەبەی دزەکانەوە کاتەکەی خۆی ئەکوشت هەموو کاتەکانی ئاوە یا لە جەنگا بوو یا لە موحاسەبەی دزانا بوو زەحمەتێکی ئاڵۆزیەکی زۆر گەورە ئەفەرمێ حەیات تووشی ئاڵۆزیەکی زۆر گەورە بوو هەموو قودوراتی ئینسانەکان لەو زەمانە لە ڕووی مادی و مەعنەوی بۆ شتی لاوەکی ئەڕۆشت ئەزمەی ئیقتسادی زۆر گەورە لە جیهانا ڕوویدا. نەخۆشی زۆر گەورە گەورە سبحان اللە لەو کاتە بڵاو بوونەوە چەندین ئەو بێئەی زۆر خەتەر نەخۆشی زۆر خەتەر هاوێنەی کۆرۆنا لێک پارچە هەموو جیهانی داگیر ئەکرد لەو کاتە عالەمی ئیسلامی خەڵکی زۆری لێ ئەمرد ئەفەرمێ لایەکەوە ماڵەکان لەم کاتەشا کە اینجا بوومەلەرزە سبحان اللە لەو کاتە یەک کۆمەڵە بوومەلەرزەی زۆر لە جیهانی ئیسلامی ئەدا. ئەفەرمێ ئەوە بوومەلەرزە لێی دابوو خەڵەکە هەمووی مردووە ئینجا دزەکان ئەچوون شتی ماڵەکانیان ئەدزی شتی ئەو مەنتیقەیان ئەدزی قوتاعی تەریق زۆر زۆر بوون ئەفەرمێ تا وای لێ هات کار لەوە تەجاوەزی کرد پەلاماری حەجاجەکانیان ئەدا تەبعەن حەجاج لەو زەمانە بە پێ ڕۆشتن بە قافڵەی گەورە گەورە ئەڵێ ئەچوون ڕووتیان ئەکردنەوە هەرچی شت بوو لێیان ئەسەندن فەقیرانەوە توێشویان هەڵگرتەوە بۆ حەج بچن واجبە لەسەریان لە هەموو سوچێکەوە پەلاماریان ئەدرا. حەتا یەکێک لە لە جارەکان کە کێشەیەکی زۆر ئاڵۆز بۆ حەجەجەکان دروست بوو، جوندی خۆراسانییەکان هەموویان هاتن قافڵەیەکی گەورەی حەجاجیان بینی ڕووتیان کردنەوە، هیچیان پێ نەهێشتن، حەتا شمشێر و چەکەکان کە پێیان بوو هەموویان لێ سەندن، وڵاخەکانیان لێ سەندن، بێ زاد و بێ توێشوو ئەوانیش بەڕێ کەوتن چی بکەن؟ خوایە ڕەحممان پێ بکە بەڕێیان ڕۆشتن، یەکسەر فیرقەی ئیسماعیلیەکان بەمەیان زانی پەلاماری ئەم حەجاجانەیان دا هەر هەموویان شەهید کردن. کە ئەفەرمێ هەزاران کەس بوو. ئەفەرمێ ئەمانە زۆر عولەمای تیا بوو، زوهادی زۆر گەورەی تیا بوو، خەڵکی زۆر کە ئەفەرمێ نەیان هێشت بگەنە ئەوێ، بگەنە ناو حەج، هەر هەموویان لە ڕێ قەتڵ و عام کردن. تەسەور کە لەناو ئەم فەوزایە شێخی گەیلانی دروست ئەبێ. ئەفەرمێ ئینجا لایەکی تر تورکمان و ئەکراد پێکەوە لە مەنتیقەی جەزیرە، لە مەنتیقەی مووسڵ شەڕێکی زۆر گەورە لە بەینیانا ڕوویدا. ئەفەرمێ وای لێ هات کە قافڵەی کاروانی کار و کەسابەت بوەستێ. کە وەستا خەڵک زەحمەتێکی زۆری بوو، چونکە ئەو شتانەی کە لە شەرق و غەربی جیهانی ئیسلامەوە ئەیدا لێک نەیئەدا لێک نەئەهاتە ناو بەغدا. ئەفەرمێ لە بەغدا ئەوەندە گرانی دەستی پێکرد خەڵک مەجبوور بوون هەندێ لەو شتانەی کە حەرامە لە گوێدرێژەکانیان لە چی پەنابەر بەرن ئەوانە سەر ببڕن، چونکە هیچ عیلاجێکیان نەما ئەوەندە زەحمەتی لەو کاتە ڕووی کردە خەڵک. سبحان اللە لە بەشێک لە جیهانی ئیسلامی فەیضانات و لافاواتی زۆر عەجایب عەجایب لەو کاتە هەڵەسێ لە بەشێکی ترا زۆر وشک قەترە و نمە باران نابار بۆیە بەشێک زۆر زۆر خەریکە ئاو ئەیبا بەشێکیش زۆر زەحمەت. هەموو لەناو ئەم بیئە ناڕەحەتە ئینجا خلافاتی فکری با بوەستن. متکلمەکان لە بەینی یەکترا ئەنواع فرقیان لێ دروست بوو. ئەنواع فرق چۆن ئەمڕۆ فڵان فرقە و فڵان فرقە بە هەمان چەشن ئەنواع و ئەشکال فرقە لە بەینی مەزاهیبەکان ئەنواع فرقە. شافعیەکان لەگەڵ حەنبەلیەکانا کێشەیان ئەبوو، لەگەڵ حەنەفیەکانا کێشە دروست ئەبوو، مەشاکیلی گەورە گەورە لە جیهانی ئیسلامیا دروست ئەبوو، حەتا لە ئێرانا عەلەویەکان لەگەڵ شافعیەکانا شەڕێکی زۆر گەورە بەرپا بوو، شەڕەکە کادە کە هیچ کەسی تیا نەمێنێ، ئەفەرمێ عولەمای زۆر گەورە زوهادی زۆر گەورە هەمووی لەو کاتا شەهید بوون. مەزاهیبەکان لە بەین یەکترا عەینەن مەزاهیبەکان کێشەیان لەگەڵ ئەهلی تەکەلوم و متەکەلیمینا هەبوو ئەوەی کە پێوترێ ئەهلی عەقیدە ئەمڕۆ ئینجا ئەهلی عەقیدە لە بەین یەکترا پەلاماری یەکتریان ئەدا ئینجا هەر کەسێک هەڵەسا جبەیەکی لەبەر ئەکرد خۆی ئەکرد بە شێخ کۆمەڵێ نەفەری بە دەورەوە کۆ ئەکردەوە بە دەوری خۆیەوە بەزم دەستی پێ ئەکرد بۆیە سۆفی و ئەهلی زوهد و ئەمانە زۆر بوون لەو زەمانە و خەڵکیش عەقڵ و بیری وەستا هەمووی خەریکی تەقلید کردن و شوێن ئەم و ئەو کەوتن و بەو شێوازە جیهانی ئیسلامی لە ئاڵۆزیەکی زۆر گەورەی فیکری لە متیەکی زۆر گەورەی فیکریە. تەسەور کەن لەم زەمەنە ئەوەندە زەحمەتەکان زۆرە لەو عالمە گەورە گەورانە عەبدولوەهابی گەیلانی مەکتەبەیەکیان هەبوو خۆی و بنەماڵەیان هەر هەموو ئەو کتێبە گەورە قەیمانە وەهای لێهات خەڵک پەلاماریان دا مەکتەبەکە بسووتێنن. بەشێکی زۆر مەکتەبەکە کەوتە لای ئیبن جەوزی بەغدادی دواتر بۆی گەڕاندنەوە. کە زەحمەتێکی زۆر گەورەی خەڵک لەو کاتە بوو. ئیبن ڕوشد لە مەغریب یەکە لە فەقیهە زۆر گەورەکان چەندین جار پەلامار درا. جیهانی ئیسلامی ئاڵۆزیەکی زۆر سەیر تیا دروست بوو بوو. کەس ساحێبی خۆی نەئەناسی، کەس نەیئەزانی کێ گەورەیەتی، چۆن تەوجیه کا، بەرەو کوێ بڕوا. فەخری ڕازی کاتێ لەگەڵ کەڕامییەکانا بوو بە کێشەی کە لەگەڵ ئیبن قودوەیا موناقەشەیەکی گەورەی کرد، گەورەی کەڕامییەکان و شکاندی تێشکان، پەلاماریان دا، لە جیهانا جێگەی نەئەبووەوە، لە هەر شوێنێک ئەڕۆشت کەڕامییەکان فیتنەیەکیان بۆ دروست ئەکرد دەریان ئەکرد. یانی وەرە کە کە فەخری ڕازی پێ وتراوە ئەعقل زەمانی، عاقڵترین نەفەری زەمانی خۆی تووشی دەهشەت بوو. شێخی گەیلانی لەم زەمەنا پەروەردە ئەبێ، بەم شێوازە پەروەردە ئەبێ و دروست ئەبێ. هەموو ئەم ئەحداثە گەورە گەورانە بەڕاستی ئینسانی گەورە دروستەکە. هەر زەمەنێک کە ئەوە ئاڵۆزی زۆر ڕووی تێکرد، ئەگەر کەسێ خوا لوتفی لەگەڵا کرد لەناو ئەو ئاڵۆزیانە توانی شتەکانی خۆی ڕێکخا، دەروونی ڕێکخا، کاری ڕێکخا، ئیشەکانی ڕێکخا، خوا زۆر دەرووی لێ ئەکاتەوە. وا تەسەوەر مەکە حەڕەکاتی ئیسڵاحی نەبووە. لەم کات و زەحمەتیە چەندین حەڕەکاتی ئیسڵاحی لە جیهانی ئیسلامیە دروست بوو. چەندین گەنج خۆیان هەڵئەسان، خۆیان بۆ خۆیان فیرقەیان دروست ئەکرد، ئەچوون دیفاعیان ئەکرد لە ئوممەتی ئیسلامی. چەندین فیرقەی خێرخوازی دروست بووبوون فریای هەژارەکان بکەون. چونکە جیهانی ئیسلامی تر بێ خاوەن ئەبێ هەر کەسە خۆی ئیشەکە. چەندین فیرقە دروست بووبوون کە بۆ تەسەوف و تەربیەی خەڵک. چەندین فیرقە دروست بوون بۆ وتنەوەی عیلم، نەفەوتانی عیلم. ئەترسان هیچ عیلمێ لەسەر زەویان نەمێنێ. ئەم بیئە و وەزعەم بۆچی بۆ باس کردن؟ بۆی تێبگەین ئەم پیاوە گەورەی کە ئێمە ئەچینە خزمەتی کێیە؟ بزانین چۆن عیلاجی ئەم وەزعانە ئەکا؟ چۆن ئەتوانێ خەڵکێک پەروەردە کا هەموو جیهانی ئیسلامی ڕۆشن کاتەوە؟ تەسەور کەن شێخی گەیلانی لە زەمەنی خۆیا لە 800 ئیماڕەتە ئەتباع و مرید پەیا کە 800 شوێنە لە جیهانی ئیسلامی بنکەی هەبێ هەموویان بە یەک جۆر بیرکەنەوە بە یەک جۆر ئیشکەن بە یەک مامەڵە بڕۆن ئەو فکرە عەزیمە چییە کە ئەو عالەمەی هەموو قەناعەت پێ کردوون ئەو فکرە عەزیمە چییە کە بە هەزاران کەس لەسەر دەستی تەوبە ئەکەن ئەو فکرە عەزیمە چیە کە بە هەزاران کەس لە یەهود و نەسارا یەن تەوبە ئەکەن لەسەر دەستی شێخی گەیلانی لە کاتێکا کە ئەم فیتنانە دروستە بن دەستی بێ دەستی یەهود و نەسارا نییە ها بۆیە خەلیفەی موسڵمانان طبعا بە درێژایی مێژوو یەهود و نەسارا بەکار هاتوون لە وەزیفەی ئیسلامیە ئێمە وا تەسەور نەکەین وەزیفەی ئیسلامی تەنها موسڵمان تیایە حوکم ئەکا یان تەنها موسڵمانی تیا ئەبێ. حەتتا لە نووسینی ناوی خەڵکە، لە مەسەلەی تەوزیعی حصەیە، لە عەتیە و تەوزیع کردنە، لە زۆر شتە یەهود و نەسارا زۆر بەکار هاتوون. ئەوانەیان کە ئەهلی عیلم بوون زۆر ڕێزیان لێ گیراوە، کاریان دراوەتێ لە جیهانی ئیسلامیە. ئەوە تەفسیلاتێکی زۆری هەیە لە باسی حەزارەی ئیسلامیە ئیشارەتێکم پێ داوە. جیهانی ئیسلامی بەم ئاڵۆزیەوە پیاوە گەورەکان ئەبێت دەست بەرن و هیممەتی زۆر گەورەکەن هەتاوەکو جیهانی ئیسلامی هەڵئەسێتەوە. چەندین کەس پێش شێخی گەیلانی دەستی بردووە و هەوڵی داوە و جوهدی کردووە. بەڵام خوا جل جلاله سەڵاحێکی زۆر گەورە بەم پیاوە ئەدا ئەیکاتە تەجدیدێکی گەورە موجەدیدێکی گەورە بۆ دروستبوونەوەی دین بەڕاستی ئەبێتە محی الدین جارێکی تر دین زیندوو ئەکات. ئەمڕۆ بەمەندە کیفایەت ئەکەین کە باسی زەمەنی شێخی گەیلانیمان کردووە داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە لەم زەمەنە بێکەسیەی ئێمەیا یا ئیلاهی پیاوانی زۆر گەورەمان بۆ دەستەبەر کە هەتاوەکو ئەم ئوممەتە ڕاست کەنەوە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دەرگاکانی خێر بەسەر ئەم ئوممەتە بکەرەوە یا رب العالمین وە خوا پەروەردگارا گوناه و خەجاڵەتیمان زۆر زۆرە یا اکرم الاکرمین بەڵام یا ئیلاهی ئەزانین کە تۆ زۆر بەخشندەی زۆر کەریمی، عەبدە گوناهبارەکان لێخۆشبوونیان بۆ دەرئەکەی لە ڕەمەزانا، وا ئێمەش لەم ڕەمەزانە خۆمان خستۆتە ماڵی تۆ، خۆمان خستۆتە پەنای تۆ، بە ڕۆژوو ئەبین بۆ تۆ، پەروەردگارا تەڕاویحت بۆ ئەکەین، مزگەوتەکانت بۆ ئاوەدان ئەکەینەوە، ئومێدمانە کە بە عوتەقای ڕەحمان، بە عوتەقای ڕەمەزان قەبوڵمان کەی. ئێمە یا ئیلاهی هەموو هیممەتەکەمان ئەوەیە کە تۆ لێمان خۆش بی، عەفومان کەی، ئازادمان کەی، عقوبەمان نەدەی لەسەر کەمتەرخەمیمان، عقوبەمان نەدەی لەسەر ئەوەی کە ئەم دینە عەزیمەت ڕاسپاردووە بە ئێمە و ئێمە خزمەتێکمان بۆی نەکردووە. پەروەردگارا داوات لێ ئەکەین کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، عەفوی خۆت بەسەرمانا ببارێنە، عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە، بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە. ئیلاهی هەر کەمە هەر کەسێکمان گرفتێکی هەیە یا ئیلاهی گرفتەکەی بۆ چارەسەر کە. ئەوەی بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەوەی بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەوەی بە مناڵە مناڵی ساڵح کە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت ڕەحمەتی خۆت بەسەر ئەم ئوممەتە ببارێنە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت ئەوانەمان گرفتمان هەیە بۆمان چارەسەر کە. بەخوا پەروەردگارا خۆمان کولین لەم زەمەنە ماندوو کراوین ئیلاهی ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە ئەومان یا ئیلاهی قەرزار قەرزی سەرشانی سوک کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە تایبەت ئەو نەخۆشیانەی داوایان لێکردن خوایە شیفایان بۆ بنێرە ئیلاهی نەخۆشەکانمان شیفا بۆ بنێرە ئەوانەی نەخۆشی مادیان هەیە مەعنەویان هەیە دەرونیان هەیە خوایە شیفایان بۆ بنێرە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی و کەڕەمی خۆت ئەومان گیرۆدەی گوناهە و خۆی پێ چارەسەر ناکرێ خوایە تۆ چارەسەری کە ئیلاهی ئەومان متحیر و سەرگەردانە نازانێ چی بکا لە خواناسیا تۆ خۆت ڕێنمایی کە یا رب العالمین. ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە ڕەحمەتی خۆت کەڕەمی خۆت بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە قەبوڵێکی زۆر گەورەمان بدەرێ یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر ئەهلی غەززەیا ببارێنە دەرگاکانی خێر بەسەریانا بکەرەوە لەم فیتنە گەورە بیان پارێزە بەخوا پەروەردگارا دڵمان ئازار ئەچێژێ بۆ هەموو قەترە خوێنێکی موسڵمانێک لەسەر زەویا کە ئەڕژێ بۆ هەموو سجنی و زەحمەتێکی موسڵمانێک یا ئیلاهی ئازادمان کە فیکرمان ئازاد کە ڕۆحمان ئازاد کە جەستەمان ئازاد کە دروستمان کەرەوە بۆ خزمەتی ئینسانیەت یا رب العالمین بمان کەرە خزمەتی بلاد و عیباد یا رب العالمین. خوایە گیان ئەم کوردستانەی ئێمە پیاوی زۆر گەورەی تیا هەڵکەوتووە تو گەورەی خۆت پیاوی گەورەی لێ مەبڕە دروستمان کە بۆ خزمەتێکی زۆر گەورە یا اکرم الاکرمین خوایە داوات لێ ئەکەین بە لوتفی خۆت و بە کەڕەمی خۆت و بەزەیی خۆت دەرگاکانی خێر بەسەر ئەم میللەتە بکەرەوە ئارامی بەسەریا ببارێنە ڕەحمەت بەسەریا ببارێنە دامەزراوی بەسەر گەنجەکانمانا ببارێنە عاقیبەتی پیرەکانمان بەخێر بگێڕە هیدایەتی خوشکەکانمان بدە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت ڕەحەمات و بەرەکاتی خۆت بەسەرمانا ببارێنە. بەخوا پەروەردگارا شەرم ئەکەین کاتێک کە باسی نوێژ و تاعەت و عەبدایەتی خۆمان بکەین، شەرم ئەکەین کاتێک کە باسی گوناه و عسیانی خۆمان ئەکەین. لە چاکەیا هەر شەرمت لێ ئەکەین، لە خراپەکانمانا هەر شەرمت لێ ئەکەین. تەنها و تەنها ئومێدێ هەمان بێ ئەو ڕەحمەتەتە یا رب العالمین. ئیلاهی ڕەحمەت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵینەوە، بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت مامەڵە لەگەڵ ئەم عەبدانەی خۆتا بکە یا رب العالمین. ئیلاهی ئەگەر هیچمان نەبێ ئیعترافمان هەیە بە ڕبوبیەتت، بە ئلوهیەتت، بە ئەسماء و صفاتت. ئیلاهی ئەمانەوێ ئەهلی تەوحید بین. ئەهلی خواناسی بین خوایە ئەگەر هیچمان نەبێ ڕقمان لە بیدعەتە سوننەتمان خۆشەوێ شوێنکەوتەی پێغەمبەرین صلی اللە علیه وسلم یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت و کەڕەمی خۆت دەرگاکانی خێرمان لێ بکەرەوە قبوڵی ئاسمانمان بدەرێ قبوڵی زەویمان بدەرێ. ئیلاهی لە گوناهی دایک و باوکمان خۆش بە، لە گوناهی خزم و کەس و کارمان خۆش بە، لە گوناهی برا و خوشکەکانمان خۆش بە. ئیلاهی لە گوناهی دراوسێکانمان خۆش بە، پەروەردگارە لە گوناهی مامۆسا و قوتابیمان خۆش بە، لە گوناهی خۆشەویست و هاوەڵانمان خۆش بە، تو گەورەی خۆت خوایە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت خۆش بە یا رب العالمین. یا ئیلاهی لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆش بە، هەر کەس پیاوەتێکی لەگەڵا کردوین لە گوناهی خۆش بە، زوڵممان لە هەر کەس کردوە لە گوناهی خۆش بە، غەیبەتی هەر کەسمان کردوە لە گوناهی خۆش بە. هەر کەس غەیبەتی کردوین خوایە لە گوناهی خۆش بە یا رب العالمین هەر کەس زوڵمی لێ کردوین خوایە لە گوناهی خۆش بە یا رب العالمین ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە ڕەحمەتی خۆت و بە کەڕەمی خۆت و بەزەیی خۆت بەزەیی خۆت بەسەرمانە داببارێنە ڕەحم بە مردوەکانمان بکە لە گوناهیان خۆش بە دەرەجاتیان عالی کە بەرزیان کەرەوە لای خۆت یا ئەکرەم الئەکرەمین. خوایە مردوویەکی زۆری جیهانی ئیسلامی هەیە بێ ناز و بێ کەسن وا ئێمە دوعایان بۆ ئەکەین یا ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەریانا ببارێنە کەڕەمی خۆت بەسەریانا ببارێنە پەروەردگارا بە زمانی بە ڕۆژوە هاتوون تە حزوری تۆ یا ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین بەخوا پەروەردگارا ئەمانەوێ باشترین عەبدەکانی تۆ بین خەجاڵەتین کاتێک کە خراپین. ئیلاهی تۆ خۆت باشمان کە، تۆ خۆت چاکمان کە، تۆ خۆت ڕێکمان خە، تۆ خۆت دروستمان کە، تۆ خۆت پەروەردەمان کە، تۆ خۆت پەنامان بدە لە گوناهەکان، تۆ خۆت چێژ بخەرە ناو تاعەت و عەبدایەتیمانەوە یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین دوعاکانمان گیرا بکە، خوایە دوعاکانمان گیرا بکە، خوایە دوعاکانمان گیرا بکە. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە.